وا میرزای چۆلۆ دەگۆ بەریە زژوێ دنیا گەورک بار بکەم دەگۆ کاس نورا تاوسی مەلەکێ خواوا بکەم قبوو هلێلا لەسەر سوار بکەم تشکی هێژا ئیشتە ڕەبان بکەم دەبمەدح و لایقێ تەبناف بکەم هەی خوندکاری غیرەتێ هەی ئاغای خلمەتێ هەی وجاو و دەیاغا ڕوومەتێ دا ئەو ڕەنگ و ڕوو کەشکولێ هەیبەتێ دا ئەو جەوهەر و ماشێکە ئافری ئەژدڕێ سڕێش کەرامەتێ ئەبوێ ئاخا سەرگۆڕا تەکە خلمەتکارا دایە سەر ئەبوێ کێلا بەرسەرێ تەبووی دەردانێ بەر ئەبووی زەحمانێکە تچوویێ و جارەکە دینایش بەر هەر سبەر و هێتا تێبەر قالبێ تەبەدگەریە بەر و سڕ و نورا تاوسی مەلەکێتە سەرا دەسەر سەد خۆسکا منە بتەبێ ژیرت بیژن ڕوهێت بەخیتا هەرە پرس بکەنش شێخ و پیر و مریدا هەرە پرس بکەنش بەیتێ سبێش قەول و قەسیدا وێش وەرە بیژێ میرزە چۆلۆی بەخیتە سەریدا هەرە پرس بکەنش نەدر و قوربانە هەرە پرس بکەنش دەرگەهێ دێدەوانە ئەش جایێ دیلەکێش مەزن مەیدانە ئەش وەکاز و تزبیە ئەش تاج و حلانە وێش وەرە بیژێ میرزە چۆلۆ بوویە گولباری ئێدەم هەرە پرس بکەنێ سەرێ چایە شنگالێش گازا چێل مێرا ئەشکێ دووکا غەربیش نەقەبا دەقێ مێرا ئەش کۆسک و چەپەراژ نەوچ و مەیدانێت خۆشمێرا وێش وەرە بیژێ میرزە چۆلۆ بەڕەوانی ڤرژیر گێرا هەرە پرس بکەنی جوهێ دوعا و درۆزا ئەش جیهۆوائێت کەبنت قەدیم پرس بکەنش چێلخانێ کۆچک برهیم وێش وەرە بیژێ میرزە چۆلۆ هات بۆ دەرەجا بەربەریم هەرە پرس بکەن ئشبانێ خاترا ئەشوان مەهدەر و سیتەراش قەندیلا سێچرا وێش وەرە بیژێ میرزە چۆلۆ دەروێشێ لالیشا ڤرا هەرە پرس بکەن شاز و قدوما ئەش هەرچار کناراش هەرچار تخوما ئەستێرک و هەیبا ئەش نور و دیندارا شێشم سەهەر سبە ژەبەریما غەریب نابی و دەرناکەویشت لێما ئێت وەکەتە ئێزداتیێت بنە سەر حەد و سەدا ئێت وەکەتە بەلاتکن خەلەق و ڕەسالەتا ئەزێش تەڕە بیژم میرزە چۆلۆ کە زەباتجی هاتی دڵتۆڤێ ئیمانا ئێزداتی دەهاتی کە ڕۆژێکێ ئێزداتیت دلێ خۆدە نەکریە فەرق و جداتی ئێزیدیە وەکەتە بێ ئشێبینێ غیرەتا غڵبە بێ هیلەتا قەوم و ملەتێ ویل دل دەبێ هەرە میرزە چۆلۆ بهشت و لالیش وێ جێتە بێ هەرە میرزە چۆلۆ کولک و خەرقەوێ ئاخرەتاتە بێ هەرە میرزە چۆلۆ دنیا و ئاخرەت وێ پشتاتە بێ هەرە میرزە چۆلۆ دیوانە حەقیێ وێ شەهدەتیاتە بێ هەرە میرزە چۆلۆ مەزن مەیدانە مەلەکاوێ مەسکنێتە بێ بلا یەزید خان هەموو چاوڵتە بکا بلا جێت وەکەتە باڵانەکە بلا ڕۆژێت گەرم و گران یەزید خان خۆدەخیلی بەرسەرێتە و گۆڕاتە بکا دازانبن مەندێ مەزن زیهایەکە و کۆک و سترۆنا نێڤێ دنیا